والسلام علی رسول اللە وعلی آله وصحبه ومن والاه. السلام علیکم ورحمة اللە. بەڕێزان خۆشحاڵم لەوانەی ڕامان بێمەوە خزمەتتان بە مەبەستی ڕەزامەندی رب العالمین وە هیوادارم ئێوەی ئازیز سوودی لێ وەربگرن. بەڕێزان پێکەوە دەچینەوە خزمەت سوڕەتی القدر. سوڕەتی القدر کە رب العالمین باس لە دابەزاندنی قورئانی پیرۆز دەکات لە شەوی لەیلە القدر. ان بسم اللە الرحمن الرحیم انا انزلناه فی لیلە القدر خوای گەورە دەفەرموێ ئێمە دامان بەزاند ئەو قورئانەی کەوا لە شەوی لەیلە القدر وما ادراک ما لیلە القدر چوزانی لەیلە القدر چیە چوزانی لەیلە القدر چیە بۆی کەوا خوای گەورە سبحانە وتعالی دەوێت تێمان بگەینێ ئەو قەزیە زۆر گەورەیە هەرچەند بە گەورەی دەزانن هێشتا لەوەش گەورەترە وما ادراک ما لیلە القدر چوزانی لەیلە القدر چیە؟ دیارە هەر وما ادراک کاتبی لە قورئانی پیرۆز لە دوای ئەوی ڕۆنی کردیتەوە کەوا بابن ئەو بابەتە چیە بەڵام وما یدریک کە هاتبی لە دوای ئەوی ڕۆی نەکردەوە لەبەرەوەی مەسەن بەنسبەت ڕۆژی قیامەت کە دەفەرمی وما یدریک لعل الساعة قریب چوزانی لەوانەیە هاتنی ڕۆژی قیامەت نزیک بی کەواتە وما ادراک ڕوونکردنەوەی لە دوو دێ وما یدریک ڕوونکردنەوەی لە دوو نایێ. ئیتر وما ادراک ما لیلە القدر لیلە القدر خیر من الف شهر لیلە القدر خێر و ئەجر و پاداشت و بەرەکەتەکەی باشترە لە هەزار مانگ خیر من الف شهر لە هەزار مانگ کەوا لەیلە القدری تێدا نەبی لە هەزار مانگ کەوا لەیلە القدری تێدا نەبی. سبحان اللە 1000 مانگ 1000 مانگ دەکا 83 ساڵ و قسور 83 ساڵ طبعا ئەوەش فەضل و ڕەحمەت و بەرەکەتێکە خوای گەورە لەگەڵ ئوممەتی محمد المصطفی کردی صلی اللە علیە وسلم لەبەرئەوەی بەعام ئەو ئوممەتە مقارنەتەن بە ئوممەتەکانی پێشووتر تەمەنیان زۆر کورتە وەکو پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم دەفەرمی تەمەنی ئوممەتی من لە نێوان 60 و حەفتایە ئوممەتەکانی پێشووتر بە 100 ساڵ و 200 ساڵ و 900 ساڵ و 1000 ساڵ ژیاینە سبحان اللە ئیتر بەڵام کە خوای گەورە سبحانە وتعالی لە قەدەر ئەوەی کەوا تەمەنی کورت کردینە کردەوەی وای نیشانداینە ئەگەر بیکەین دەگەینە ئەوانی پێشووتر دەگەینە ئەوانی پێشووتر سبحان اللە هەر شەوێکی لەیلەت القدر لە ساڵێک بەبەردکەوی بە مقابل 83 ساڵ و قسوور عیبادەتت کردێ 83 ساڵ و قسوور ئەدی گەر دوو ساڵ بەبەرت کەوت سێ ساڵ بەبەرت کەوت بەڕاستی فەزل و نیعمەتە ئیتر خوای گەورەیە سبحانە وتعالی وەکو مەعلومە کەوا لە فەزل و کەڕەمی خۆی کەمترین پاداشتی بەندە کە دەداتەوە لەسەر کردەوەی چاک یەک بە دەیە سبحان اللە ئەوجا یەک بە 700 وەکو لە بۆ سەدەقات و خێر و ئەوانە باسی کردێ والله یضاعف لمن یشاء و خوای گەورە سبحانه وتعالی ئەو کار و کردەوە چاکانە ئەوەی کە ویستی لەسەر بی لە قەدەر ئیخلاسەکەی کە دەیکا ئەو بەندەیە لە قەدەر ئیخلاسەکەی لە قەدەر ئەوەی ئەو کردەوەی چەندە سەوابە و ئیتباعی پێغەمبەر کردی صلی اللە علیە وسلم لە قەدەر ئیخلاس لە قەدەر سەواب لە قەدەر ئەوەی ئەو چاکەی کە دەیکەی چەند جێی دەگری بە تایبەتی خێر و سەدەقات ئەوە هەمووی بەڕاستی ئی هەندێکەوە پاداشتی زیاتر وەردەگرێەوە پاداشتی زیاتر وەردەگرێەوە لێ بەڕاستی ئەوەش یەک لە فەزلەکانی خوای گەورەیە لەگەڵ ئەو ئومەتە کە کردیتی کەوا شەوێک لە هەموو ساڵێک لە بوانی دانایە کەوا لەیلەت القدری خیر من الف شهر خیر من الف شهر چاکترە لە 1000 مانگ کەوا مانگی یا کەوا شەوی لەیلەت القدر تێدا نەبی لەو شەوەدا تنزل الملائکە والروح فیها بإذن ربهم من كل أمر سلام هی حتی مطلع الفجر لەو شەوەدا زۆرترین ژمارەی مەلائیکەت دادەبەزی تنزل تنزل الملائکە واتە جار لە دوای جار وەجبە لە دوای وەجبە مەلائیکەت ئەوجا لە سەروی هەمووشیان ڕوح کەوا جبریلە دادەبەزی دادەبەزی لەو شەوەدا شەوەکی بەرەکەتدارە. بەڵێ بەڕێزان بە ئیزنی رب العالمین لەوانەی داهاتوو زیاتر دەچینە خزمەت ئەو ئایەتە و ئایەتی کۆتایی. وصلی اللە وسلم علی نبینا محمد وعلی آله وصحبه اجمعین وآخر دعوانا ان الحمد لله رب العالمین.